سەبارەت بە کاری کابینی نوێی حکوومەتی هەرێمی کوردستانەوە لە داهاتوودا لیستی ١٩٠ پارتی کار لەسەر چیە کات بۆ خزمەتکردنی زیاتری گەنجان بە تایبەت و هەروەها ڕەخساندنی هەلی کاری زیاترن پرسە گفتوگۆکەم لەگەڵ بەڕێز دکتۆر گۆران مامەد بە میخەلی کاندیدی ژمارە 52 لیستی پارتی لە هەولێر لە سۆران و لەگەڵماندا. دکتۆر ساڵتان لێبێت تۆم کاتتان باش وەک کاندیدی پارتی چۆنە ڕوانە پرۆژەکانی حکوومەت بۆ گەنجان و ڕەخساندنی هەلی کار. سپاس کا کۆمار سلااو لە جەنابەت و هەموو بینێرانی کوردستان 24 بە دڵنیایی ئێمە لە پارتی دیموکراتی کوردستان بە دروشمی ئارامی و ئاوەدانی پێکەوەی و خۆراگری هەڵمەتی هەڵبژاردننی خۆمان بڕێوە دەبین. ئەوەش دیرگا و ڕوئیای و سیاسەتی پارتی دیموکراتی کوردستانە لە 4 ساڵی داهاتوو حکومڕانی هەرێمی کوردستان وەکو ئەوەی کە لە راپۆرتەکەی بەڕێزتان ئاماژەتان پێدا حکوومەتی هەرێمی کوردستان بە سۆرۆکایەتی جنابی کاک مەسرور بارزانی لە پاڵی ئەوەی کە ڕوبەڕووی چەندان قەیرانی سیاسی و دارایی بووە کە بە دڵنیایی دروستکەرەکانیان دوژمنانی گەلی کوردستان و بە مەبەستی لاوازگرتنی کابینەی نوێم و قەواری هەرێمی کوردستان لە پاڵ ئەوەدا کابینەی نوێم خۆراگر بوو لە هەمان کاتیدا خزمەتگوزاری سەرەتاییەکان لە هەموو شار و شارۆچکەکان بەردەوام بوون و چەندین پرۆژەی گەورە و استراتیژی ئەنجام دران کە کاریگەری گەورەیان لەسەر ڕەخساندنی هەلی کار و بژانەوەی ئابووری هەرێمی کوردستان هەبوو. وەک لە راپۆرتەکەتان ئاماژەتان پێدا لە ماوەی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان 130,000 دەرفەتی کار ڕەخسایە کە 180یان گەنج و لاوی هەرێمی کوردستانن کەوە زۆر دڵخۆشکەرە بەنسبەت ئێمەوە و گرنگترینیشان دامەزراندنی 38,000 مامۆستای وانەبێژ بوو لەگەڵ 5,000 نزیکەی 5,000 یەکەمەکانی سەر ئاستی زانکۆ پەیمانەکانی کوردستان. تەبەن ئەوە جگە لەوەی کە کاریگەری گەورە سەربژێوی ژیانی ئەم چینانە دروستەکە کاریگەریەکی نوعیشی لەسەر پرۆسەی پەروەردە و فێرکردن دەبێت لە هەرێمی کوردستان کە بە سپاسەوە کە ساڵانە وەزارەتی پەروەردە پرۆگرامەکانی خۆی ئەپدێت دەکاتەوە پێویستی بە سەرچاوی مرۆیی نوێ هەیە کە بتوانێت هاوتەری پێکەوە پرۆسەکە تەواو بکەن. دکتۆر کاتێک هەلی کار دابی نەکرێت بژێوی ژیانی تاک لە کۆمەڵگایە باشترە بێت. باشتربوونی بژێوی و دابینکردنی هەلی کار چ کاریگەرێکی لەسەر سەقامگیری کۆمەڵگە هەیە؟ بە دڵنیایی کاریگەریەکانی دابینکردنی هەلی کار هەمەلایەنە. لانی کەمی ئاستی هەژاری و نایەکسانی لەناو کۆمەلگای کەمە کاتەوە و هەمان کاتە ئابووری وڵات بەرەو پێش هەروات و ڕێژەی تاوان و سەقامگیری جۆرێک لە سەقامگیری سیاسیش لۆ حکوومەتی لە هەر حکوومەتەشی کە دروست دەبێت بۆ پێیەکە زۆربەی خەڵکەکە و کاتکە مەشغوڵ ئیشکاری خۆیان بوون پێشگیری حکوومەتەکەیان دەکەن و لە نەتیجەش سەقامگیری کۆمەڵایەتی و سیاسی دروست دەبێت. بەڵێ چەندە گرنگە پاڵپشتی لە پرۆژەکانی حکوومەت بۆ ڕەخساندنی هەلی کار بکرێت و پرۆژەکانی حکوومەت تا چەند سەرکەوتوو بوون لەمڕۆوە؟ بەڵێ ئێمە ئەگەر ئینشاءالله سەرکەوتوو بووین و لە فراکسیۆنی داهاتووی پارتی دیموکراتی کوردستان بن بە دڵنیایی گرنگە فراکسیۆنەکان و پەرلەمان و هەموو دام و دەستگاکانی تری وڵاتەکەمان پشتگیری لە کارنامەی حکوومەتی هەرێمی کوردستان بکەن لە کابینەی داهاتوو بۆ بە تایبەتیش دەستگا ڕاگەیاندنەکان ئەوە پێویستیەکە لۆ سەرکەوتوبوونی یان جێبەجێکردنی کارنامەی کابینەی داهاتوو. بەڵێ دروشمی لیستی 190 پارتی ئارامی و ئاوەدانیە. ئەمە لە بەرامبەر دروشمی لیستەکانی تر چ جیاوازیەکی هەیە؟ بەڵێ بە دڵنیایی جیاوازی زۆری هەیە کە ئێمە ئەدەبیەن ناتوانین ئەو هیچ شیاوی بەراوردکردنیە دروشمی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ دروشمی پارتەکانی دیکە. تەنها ڕاستیەک هەیە لەوەی کە هیچ کاتێک دروشمەکانی پارتە سیاسەکانی کوردستان دەرحەقی واقع حالی هەرێمی کوردستان نەبوونە. بەڵێ ئەو پارتی ئارامی و ئاسایشی هەرێمی کوردستان دەپارێزیر پارتیە کە خۆراگر بۆ بەرامبەر ئاڵنگاریەکانی کە ڕوبەڕووی حکوومەتی هەرێمی کوردستان دەبنەوە پارتێکە ئاوەدانی و ئاودارانی و خۆشگوزەرانی کوردستانی پاراستیە لە بەرامبەردا ئەوان هیچ شتێک نەمایە کە بڕوخینن و هیچ شتێک نەمایە بیوەستێنن.
هەرچی پرۆژەی وەبەرهێنانە لە ئەو شوێنانەیە کە دەسەڵاتیان هەیە وەستاندیان پرۆسەی خوێندنیان وەستان پرۆسەی مەسەلەن بەرەو پێشچوونی شارەکانیان وەستان ئەوەی نیان وەستاندووە تا ئێستا لە سنوورەکانی خۆیان کۆتی گەنجانە کە بە دڵنیای ئێمە لە کابینەی داهاتوو هاوکاریان دەبین لەوەی ئێمە بە ڕەخسانی هەلی کار و زیادکردنی وەبەرهێنان و پرۆژەکانی وەبەرهێنان لە شار و شارۆچکەکانی تری کوردستان هاوشەوەی هەولێر و سلێمانی لەوەی ئەمە ڕێژەی کۆتی گەنجان کەم بکەینەوە. بەڕێز دکتۆر گۆران مامەند مامی خەلی کاندیدی ژمارە 52 لیستی پارتی دیموکراتی کوردستان لە هەولێر لە سۆرانەوە لەگەڵماندا بووی. زۆر سپاس بۆ بەڕێستان.